شاری سلێمانی و دەوروبەری بەهۆی بوونی کارگەکانی ناوچەی بازیان و پاشماوەی خۆڵ و خاشاکی ناوچەی تانجەرۆ بەرەبەرە خەریکە دەبێت بە ژینگەیەکی پیس بۆ ژیان و مەترسیدار لەسەر دانیشتوانەکەی. شارەزایانی بواری ژینگە دەڵێن فڕێدان و ژێرگلخستنی خۆڵ و خاشاک مەترسیەکەی زۆر لەو مینانە زیاترە کە لە ژێر زەوی کوردستاندان. لەگەڵ ئەوەشدا سوتانی خۆڵ و خاشاکی ناوچەی تانجەرۆ گەورەترین مەترسیە لە سەر ژینگەی سلێمانی. بە دڵنیاییەوە ئەمە یانی یەکێکە لە هۆکارەکانی پیسبوونی ژینگە هۆکارە سەرەکیەکان شەوە ئەوی جەگەڕێتەوە بۆ بێپلانی دەسەڵات. یعنی گەورەترین هۆکار بۆ ئەم کارەساتە کە ڕوودا بێپلانی دەسەڵاتە. ئێمە لە ژینگەیە لە بڵێ بەرەوبردنی خۆڵ و خاشاکدا هەرەمێکمان هەیە، هەرەمەکە لە تاکەوە دەست پێیەکا بەس کۆتاییەکە یەگاتەوە لای دەسەڵات کە چۆن توانی ئەم خۆڵ و خاشاکە یعنی استفادەی لێ بکاتەوە تا حەدی ممکن استفادەی لێ بکاتەوە بوون منە وزەی لێ دروستکە لە خراپترین حاڵەتا کە ئەبێ و ناتوانانی هیچ لەم خۆڵ و خاشاکە بکەیت ئەبێ دفنیکە لە شوێنەکە لەندفیلەکان بە شێوەیەکی تەندروست یعنی بە پێ ڕێنمایەکان ژینگە دفنیکەی کە بەداخەوە لە تانجەرۆ تا ئێستا حاڵەتەمان نییە. بە پێی ئامارەکان لە ناوچەی بازیان لە خۆرئاوای سلێمانی 180 کارگەی پیشەسازی گەورە هەیە و ڕێکخراوە ژینگەییەکان هۆشداری زۆریان داوە لە نەبوونی مەرجی ژینگەیی و تەندروستی کارگەکان و سوتانی خۆڵ و خاشاکی تانجەرۆ، بەڵام هیچ ڕێگری و بەدواداچوونێک بۆ ئەم مەترسیانەی کە ڕەنگە چەند ساڵی دیکە کاریگەریەکانی چەند هێندە قوڵتر بێتەوە نەکراوە. بەتایبەتی تر لەسەر زۆربوونی نەخۆشی کوشندە و مەترسیدار. پسپۆڕانی بواری نەخۆشیەکانی شێرپەنجەش هۆشداری مەترسیدار لەسەر ئەو ناوچانە و سوتانی خۆڵ و خاشاکەکەی دەدەن. دیارە ئەم دووکەڵێک کە ئێستا لێرایە لە دەرەنجامی سوتان و دوای کەڵەکە بوون سوتانی چەندین جۆری پێکهاتەی کیمیاوی دروست بووە. لەبەرەوە دووکەڵەکە خۆی چەندەها جۆر پێکهاتەی تایە پێکهاتەی کیمیاوی کە ترسناکن. یعنی ئەگەر مرۆڤەکانی ئەم شوێنە دانیشتوان و هاوڵاتیانی ئەم شوێنە لە ماوەیەکی دوورمەودایە ئەو دووکەڵە هەڵبمژن دووچاری چەندین گرفتی تەندروستیە بنەوە لە سەرەکی ترینیان ئەگەری دووچاربوونە بە نەخۆشی شێرپەنجە، چونکە دووکەڵێکی سامناکە و چەندین پێکهاتەی ترسناکی کیمیاوی تایە. دەستگاکانی جێبەجێکردن و ئەو لایەنانەی کە پەیوەندیدارن وەکو شارەوانی و تەنانەت حکومەتیش ئەبێت بە زووترین کات بێن بەهانای هاوڵاتیان و دانیشتوانی ئەم ناوچەیەوە و چیتر هاوڵاتیان نبن بە قوربانی دووکەڵی کارگە و مەعمەل و ئەم پاشەڕۆ و خاشاکەی کە ئەسووتێت و ڕۆژانە دووکەڵەکانی چێ بەسەر هاوڵاتیان. بە پێی ئامارە نافەرمیەکان ساڵانە زیاتر لە 1900 کەس لە سنووری پارێزگای سلێمانی دووچاری نەخۆشی شێرپەنجە دەبن و لە هەموو جیهاندا ڕێژەی ستاندارد بۆ نەخۆشیەکە لە 1000 کەس یەک کەسە. بەڵام لە ناوچەی حەوزی تانجەرۆ بە پێی ئاماری ڕێکخراوەکانی بواری ژینگە بۆ 1000 کەس 5 کەس دەستنیشان کراوە.